گڵدانی الشعر لەم ئەڵقەی بەرنامەی گڵدانی شعردا گەشتێکەکەین بەناو دیوانەکەی ئەحمەد موختار جافدا. بە خەتا چوو بوو خەتای کرد بە خودا مشتی خەتا، هاتبوو لافی لەگەڵ پەرچەمی تۆدا لێدا. بە ئومێدی ئەوەی ڕابورێ بە سەرما ڕۆژێ، کەوتوو من لەسەری ڕێگەکەیا دەست و دوعا. بەس بلاوێنە ڕەقیب وا دڵەکەم لەدلت بوو، سابکە لوتفێ لە حەق بەندەی خۆت تۆبی خودا. غەم و دەرد و خەفەت و عاجزی و دووری تۆ، زەحمەتە جێگە و گونجایشی بێ تۆ لە دڵا. کەوتە سەر ڕوومەتی ئاڵت عارەقی ناز ئێستا، هەرەڵەی شەونمی پەخشانە بەسەر بەرگی گوڵا. زوهرە و مشتەری ئێستا کە لە خۆشی چاوت، وەکو سەرخۆش لە سەما کەوتنە ناو ڕەقس و سەما. فستانی ڕەشی نازجی چینچینی لەبەردا، وەک هەوری سیابێ بەسەری قورسی قەمەردا. قوربانی نیگاهی غەزەبت ڕۆح و دڵی من، یەک لەحزە 200 تیر و ڕمت چۆن لە جگەردا. مادام کە بە شمشێری برۆد لەدلەتە جەرگم، لازم نییە ئەو خەنجەرە کردوتە بە بەردا. دوو دیدەی مەخموری نیگارم بە شەباهەت، وەک ئاهوو وەهایە کە لە خەو بێ لە سەحەردا. دەستێک کە بە داوێنی ئەتۆ دەستێ بە دڵ بم، چی بکەم کە نییە دەستێ بکەم خاچێ بەسەردا. قوربان وەکو خاچی بەری پێت کەوتووە دایم، ئەحمەد کە مەگەر دولبەر خۆی بێ لە گوزەردا. گوڵ لە گوڵزارە نەما، بولبول ئەبێ زاری بکا. شێوەی شادی لەسەر دەرکات و غەمباری بکا. نێرگزی شالا کە مەشهورە بە مەخموری ئەبێ، دایما لەو چاوە کەسبی علمی بیماری بکا. فەسڵی ئەو نازک غەزالە ڕۆیی عشاقی حەزین، هەر ئەبێ سەیلی سروشتی خوێن لە چاوجاری بکا. تو خودا بادی سەبا بەو نازەنینە تۆ بڵێ، بەس ڕەقیب تەلتیف بکات و دەردی دڵکاری بکا. دولبەرم لەم شارە ڕۆیی ئەحمەدی بێچارەوە، بۆ سوباهی غەم ئەبێ ڕسمی سوپەهداری بکا.
منە ڕەنجێنێ نیگار و وا ڕەقیب دڵشادەکە بێخو بنچینەی حەیات و عمری من بەربادەکە بێستون ئێستەش کە وەختێ لالەی لێ سەوزە بێ باسی خوێنی دیدە و داغی دڵی فەرهادەکە بولبولی دڵ وا لە دەوری ڕوومەتی گوڵڕەنگی تۆ بێقەرارە شەو هەتا ڕۆژ ناڵە و فەریادەکە بێت و کە ڕوخسار و باڵایە و نیگارت دەرکەوێ گوڵ خەجاڵت بارە بێ و پەست و نیگون شمشادەکە قەت نەبوو ڕەحمێ بە حاڵی ئەم دڵم کا کافرە شاهی من لە خوا نەترسە زاڵمە و بێدادەکە ئەحمەدی بێچارە بۆ دەرد و موسیبەت مایەوە دولبەری بێڕەحمیە و سەیر و سەفای بەغدادەکە یار بەماچی لێوی خۆی زامی دڵان ساڕێژەکە تون تەماشاکردنێکیشی شەخسی عاقڵ گێژەکە ئەی خودا تاکەی لە دەرهەق من وەفا و مەیلی نییە بۆچ گڵۆڵەی بەختی من هەر ڕوو لە جێگەی لێژەکە ماڵەکەم وێرانەکە ڕۆژم ڕەش و تاریکە بێ یار بە سورمەی ناسکە وەختێ چاوی خۆی کل ڕێژەکە وشکە سۆفی هاتبوو ئەیوت باش هەر بۆ منە ڕیشی خۆی جوڵان وەکو سابرێن کە شەوکاوێژەکە کەی خوا توجارە خوا گەورە و غەفور و عادلە چۆن لەگەڵ عەبدا حسابی قەرزی ڕۆژ و نوێژەکە قافیە هەرچەندە تیکرارە بەڵام ئەحمەد بەدڵ هەر بە یادی تاقی ئەبرۆی تۆیە جارجار نوێژەکە دڵ وەکو بلبول لە هیجری نەوگوڵی ئەفغانەکە ناری جەرگ و سۆزی سینەم عالەمێ بوریانەکە وا دیارە لەم وڵاتی کۆهسارە عاجزە مەیلی خاچی گەرمەسێر و هەم قەڵای شێروانەکە ئەم وڵاتە بێسەفایە ساردە بۆ عوشاقی ڕوود ئیشتیاقی بەرهەتاوی ڕوومەتی خوبانەکە بارش و بارانی هەوری چاوەکانم جاریە زەڵمە یاخ و تانجەرۆیە تێکەڵی سیروانەکە هەر کەسێ ئەمڕۆ لە ڕێگەی ئەو نیگارە ڕێی ببێ بۆ سبەینێک گەب بە موڵک و تەختی شاو سوڵتانەکە ئافرین بۆ لشکری مژگان و زوڵفەینی سیاد وا بە یەکدەم موڵکی جان و دڵ هەموو وێرانەکە بەرقی ئاه و سەیلی دیدەی من لە هیجری دولبەرم هەر ئەڵەی هەوری بەهارە ناڵە و تۆفانەکە مەحمەلی لەیلا دەخیلم تۆپە توندی وا مەڕۆ عاشقی مەجنون سیفەت لەم دەشتەدا گریانەکە وا بەیادی تیغی ئەبرۆی دولبەری بێڕەحمی خۆی ئەحمەدی عاشق خەریکە ڕۆحی خۆی قوربانەکە عادەتی ئەم چەرخەوایە ئەهلی دڵ غەمگینەکە شا هەمیشە ماتە پیادە
مەیلی جێی فەرزینەکە ئەبلەوە دایم لە عەیش و شادمانی و عیزەتە ئەهلی عرفان و کەماڵ ئێستاکە زاری و شینەکە دوژمنە چەرخی فەلەک بۆ پیاوی ساحب عەقڵ و هۆش ڕووی کەرەم دایم لە هەرزە و شێت و بێتەمکینەکە سەیری کەن عاشق کە چەند شێتە ئومێدی مەرحەمەت لەو نیگارەی دڵفریبەی زاڵمەی بێدینەکە بێستون وەختێک کە لالەی ئەحمەڕی لێ سەوزە بێ مەشقی لێوی شەککەرینی ناسکی شیرینەکە عاشقی مەجنون بە یادی دولبەری لەیلا سیفەت خوێنی دووچاوی بە خوڕدێ دامەنی ڕەنجینەکە قەت لە زیکری خێری تۆ غافڵ نییە ئەحمەد بە شەو هەر بە ئومێدی ویساڵت سەر لەسەر بالینەکە خوێنی دووچاوم بە نەوعێ دامەنم ڕەنجینەکە هەر کەسەم بینێ بە حاڵی ناتەوانم شینەکە شێخی ئیرشاد و مرید و سالک و سۆفی و فەقێ ئەو بە یەک نوارڕین بەجارێ کافر و بێدینەکە هیچ خەنە پێویست نییە بۆ دەست و پەنجەی دولبەرم وا بە خوێنی من خەریکە دەست و پێنەخشینەکە قەت لە لێوی شەککەرەفشانی قسەی خۆشم نەبیست دایمە بێدینە مەشغوڵە دڵم غەمگینەکە وا لە هیجری قامەتی سەروی نیگاری نازەرین ئەم دڵم قمری سیفەت هەر گریە و ناڵینەکە گەر بڵێ ئەحمەد لە یاری بۆ سێ داوا بکە ڕووە چەرخێنێ لە تۆ گوێی لەو قسە سەنگینەکە وەرە بگرە بە یادی چاوی دولبەر پیاڵەی سەهبا پەشێو بە هەروەکو مەجنون لە هیجری قامەتی لەیلا کە دەرخا دولبەرم ئەو گەردنی سافی بلورینی لە پەنجەم و دەرێ گەردەست درێژکەم بۆ ملیمینا غوڵامی و بەندەیی ئەو شۆخە گەردەستم کەوێت حەیفە تەنەزدولکەم کە بچما مەسلەکی ئەسکەندەر و دارا لە عشقی چاوی تۆیە یادگاری قەلبی عوشاقن کە پڕبوون ئەم کەژ و چێوە لە لالە و نێرگزی شەهلا گریباند و نواند و پێکەنی و فەرمووی تەماشاکە کە ئەمڕۆ موعجیزەی من چاکترە یاخو یەدی بەیزا مەیلی سەیری بەدرەکە دڵ لا دەزڵفی وەک حیجاب دەرخە بەدری ڕوومەتی خۆت شۆخەکەی عالی جەناب سینە کونکون بووم وەکو نەی من لەبەر هیجرانی تۆ سەر وەکو سەمتورە دڵ هەر ناڵێتی وەک ڕووباب تۆ دەرت خست شەمعی ڕووی خۆت
کۆمەڵی عاشق هەموو لازمە هەر وەک پەپولە ببنە قاورمە و کەباب لوتفیار هەر بۆ ڕەقیبە من ڕەزام ئەو دولبەرە جار بەجار حەتا بەجوێنێ بێت و بمدا تۆ جەواب لادە چارشێوت هەتا من دیدە ڕۆشن کەم بەڕوود بەسێتی قوربانی تۆ بم بەس بکەن ناز و عیتاب ئەحمەدە تەنها غوڵامی مخلیسی تۆ چاوەکەم حەیفە مەی ڕەنجێنە مەیدا بێسەبەب جانی عەزاب یار ماچی لێوی خۆی کە بکا ئێستا بۆم بەرات لام خۆشترە لە شەهد و لە سەد چەشمەی حەیات یا ڕەب لە تووکت و شەق و پەق بێ دڵم ئەگەر بێیادی تۆ بێ یەک دەم و یەک سان و یەک سەعات جارێ بە تیری غەمزە دڵم کونەکا دەمێ زەردەخەنە و نیگاهی لە نوێ پێمەدا حەیات فەرمووی برارە تۆ سەری خۆت لاچۆ زوو بڕۆ پێموت کەرەم کە ماچی دەمت ئێستا بۆ بەرات گوێندان و تووڕەبوون و قسەی توند و تاڵی تۆ لام چاترە لە نقڵ و لە جامێکی پڕنەبات قوربان وڵامی قاپیەکەت ئەحمەدە بەدڵ سابی کوژە لە دەرد و ئەلەم بیدەزوو نەجات زاهد وەرە ناو بەزمی حەریفانی خەرابات لادە لە ڕیا و سەرزەنشتی قۆڕ و خەرافات یەک جورعە بنۆشە لەمەی بێغەش و گوڵڕەنگ ئەسڵەن مەکە تۆ بۆ پڕ و پوچانە موبالات بیستومەوە یا دیومە لە گوفتاریا دیبان بۆ خواردنی یەک قەترە 200 جۆرە مکافات حکمی ئەزەلی چونکە نییە قابلی تەغییر بۆچی منە ترسم لە جەزا و ڕۆژی حیسابات مایل نە بە حور و نە بە غیلمانی بەهەشتم گەر بێت و بکەم من لەگەڵە و شۆخە ملاقات ئەحمەد دڵی بێزارە لە ئەتواری ڕیاکار ساقی قەدەحێ تێکە بە ئاهەنگ و مەقامات دڵم پڕخێنە جەرگم لەدلەتە بۆ لێوی گۆڵ ناورد نەخۆش و دەردەدارم من لە حەسرەت چاوی بیمارت سەلیبی پەرچەمی تۆم دەستکەوێ چیمە لە ئیسلامی کڵێسە جێگەمە جانە لە عەشقی زوڵفی زۆنارت وتی عاشق ئەبێ بەم کوشتنەت مەسرور ببی چونکە لەناو عوشاقدا تەنها ئەتۆی قوربانی دڵدارت شکا بازاڕی شەهد و شەکەر و شیرینی قەنات لە ڕۆژێکۆ کە بیستویانە خەڵقی نوتق و گفتارت ئەبێ کاغەز لە بەرجی گوڵ قەڵەم جانە لە عنبەر بێ کە من مەیلم هەیە ئێستا بنووسم وەسفی ڕوخسارت کە تۆ سەروی منی بێچارە قومری دڵ حەزینی تۆم
هەمیشە بولبولا ساوام لە دەوری باغ و گوڵزارت نیگارم ڕۆ لە ناو جەمعی ڕەقیبا پێیوتم ئەحمەد مەحاڵە تۆ ئیتر دەستت کەوێ یاری دڵازارت دووچاوم خوێ نەبارێنێ لە عەشقی ڕوومەتی ئاڵت گرفتارە لە ناو زوڵفت دڵم بۆ دانەی خاڵت خوا کەی بێت کە من پەشتانی باڵا و قامەتی تۆ بم چ وەختێ پڕ بە چنگ بگرم دولی مۆی نەوڕسی کاڵت نەخۆشی خۆشترە لای من لە ساغی و سیحەدەی جانە ئەگەر یەک هەفتە جارێ بێی بپرسی چۆنە ئەحواڵت بە شاهی عالەمی ناگۆڕمەوە ئەمڕۆ لە دنیادا جنێوی و توندی و قەهر و قسەی نالایەق و تاڵت نیگارە لێمە پرسی بۆچی وا دێوانەیە ئەحمەد لە عشقی چاوی تۆیە چاوەکەم وابووم بە ئەوداڵ بێتاقەت و مەحزوون ئەم دڵمە لە بۆ دینت ڕەحمێ بکە سا قوربان دەرخە ڕووخی ڕەنجینت شەهد و شەکەرەی قوربان بازاڕی شکا یەکجار لە وەختەوە وا دەرکەوت لەعلی لەبی شیرینت گرێی منی بێچارە شام و سەحەرەی دولبەر ئەسڵەن نییە تەئسیری لای ئەو دڵی سەنجینت نەسرین و گوڵ و لالە محجوب ئەبن و والە گەر لا بدەی ئەو بڕقە دەرخەی تەنی سیمینت حۆر و پەری و غیلمان بێقەدەر لای ئەحمەد لە وەختەوە وا دیویە ڕوخساری نیگارینت نییە ڕەحمەت لە دەرحەق عاشقی شەیدای مسکینت بڵێ پێم تو خدا کافر چییە تۆ مەزهەب و دینت بەخاکا پێ بنێ مەینێ بەدیدەی ئەشکبارمدا مەبادا دڕچی برژانگم بچێتە پێی حەناینت مێڵە ڕۆژی عاشق ڕەش ببێ یاری بێمروەت لەسەر سوبحی جەبینت لادە جانا زوڵفی چین چینت هەمیشە لارەزارە دەوری قەبرستانی عشاقت ئەکەن تەمسیلی لێوی لعل و کوڵمی ئاڵ و ڕەنجینت کە ناوت دێنمە سەر لێوەکانم ئێستا ئەی جانا دەم و لێوم ئەچەسپێن پێکەوە بۆ لێوی شیرینت بە خەندەی نازەوە فەرمووی ئیتر بۆت فەخرە تۆ مردن کە ئەمڕۆ من بە ناز و لەنجەوە هاتوومە بالینت لە سایی ماچی لێوی ئەو شکا بازاڕی تۆ قەنات بە پولێ ناکڕێ کەس ئێستە باری شەهد و هەنجوینت
هەوری بەهاری بەسیەی تر ناڵە ناڵەکەت، گوڵ عاجزە لە گرمە و ناوچاوە تاڵەکەت. پێموت بڕێژە خوێنی دڵی عاشقت بەزار، دیسان بکە حەنایی سەری پەنجە ئاڵەکەت. حاڵی پەشێوە دڵ بە خەیاڵی دوو زوڵفی تۆ، هەروەک وەنەوشە ملکەچە بۆ تاقە خاڵەکەت. سەیری ڕەقیب کە وەک سەگە بۆ مانگە شەو بە شەو، هەر لولە رووریە لە فیراقی جەماڵەکەت. کونکون ببێ دڵی ئەحمەدە گەردەمێ، فاریغ ببێ لە یادی خاڵ و خەیاڵەکەت. هیجری تۆ چەند سەختە دولبەر، ماڵەکەم وێرانە بۆت. ڕۆژ و شەو غەمباری ڕوتم، دیدەکەم گریانە بۆت. ئەشتی چاوم بادەیە، ناڵەی دڵم عەینی نەیە. خاک بەسەر بێکەس لە حەسرەت، جەرگەکەم بوریانە بۆت. ئەی نیگاری نازەنین لەو ڕۆژەوە دووری لە من، سەیلی دیدەم وا بە خوڕدێ هەروەکو سیروانە بۆت. ئەو بەڵای بۆ قامەتی تۆ دێ لە عوشاقت کەوێ، سەد هەزاران عاشقت جانە بەڵا گەردانە بۆت. ئەی دڵە بەسیە لە غەم بۆچی ئەناڵی ڕۆژ و شەو، شەهدی لێوی دولبەرت بۆ دەردی تۆ دەرمانە بۆت. ڕەقیبی سەگ هەتا چاوم کەلا کرد، منی دووچاری سەد دەرد و بەڵا کرد. نیگار وەک ئاسچی وەحشی وەها بوو، دەم و دەست چۆن لەگەڵ خۆی ئاشنا کرد. کە دیمی ڕووی لە من وەرچەرخان و ڕۆیی، بەهانەی ڕۆیینی شەرم و حەیا کرد. شکر ئەو شۆخە دەردی عاشقی زار، بە ماچی لێوی شیرینی دەوا کرد. کە تۆ ڕۆیت دڵی بێچارەی من، ویداعی خۆی لەگەڵ عەیش و سەفا کرد. نەتەنها ئەحمەدی بێچارە ڕووتە، قماری عەشقی تۆ زۆری گەدا کرد. یەخەی خۆی دادڕی گوڵ، یار کەمەیلی گوڵستانی کرد. لە داخی قامەتت سەرویش، لە باڵای خۆی کەمانی کرد. لە تارمەی ڕوو بە مەغریب خۆی نیشاندا ئەو کڵاو لارە، وتم یاران کە حەشرە ڕۆژ لە مەغریب وا عەیانی کرد. ڕەقیب شەرتە لە داخت تەرکی کەم من بەندەی یارم، دڕک سامژدە بێ بولبول کە تەرکی ئاشیانی کرد. شەشی ئەیلول ئەزانن ئێوە ئەی قەومی وەفاکردار، ئەوە ڕۆژێ بوو دوژمن قەتڵ و عامی کوردەکانی کرد. بتی پەیمان شچێن ئەی یاری کافری بێ ڕەحم و بێ مروت، لە داخت ئەحمەدی بێچارە وا تەرکی ژیانی کرد.
کە دولبەر خۆی نواند خورشیدی خاوەر زوو فراری کرد خەجاڵەت ماو بە زەردی عەزمی پشتی کۆساری کرد بە سۆزی سینە ناڵانی لە فەسڵی پاییزا بولبول کە ڕۆیە ناو گوڵستان و خەیاڵی نەوبەهاری کرد خوار ڕۆژی ئەزەل ئەو بەژن و باڵایی کە تەسویر کرد لە شەوقی ئەو بوو خەڵقی عەرعەر و سەر و چناری کرد وتی میسکی خەتا بۆ من خەتایە لافی بۆن خۆشی کە هاتوو بۆنی عەتری پەرچەمی شێواوی یاری کرد ڕەقیب وەختێک کە دی یار میهرەبانە دەرحەقی عاشق تەقی کرد وەک سەگ و تۆپی لە داخا ئینتیحاری کرد لە حەسرەت لێوی لەیلا بوو کە مەجنون شێت و ڕیسوا بوو بە جارێک کەوتە کێو و دەشت و سەحرا تەرکی شاری کرد کە بیستی موژدەی تەشریفی تۆ عاشق لە خۆشیدا حیاتی مابوو تەنها و ئەویشی زوونی ساری کرد بژی ئەو شای حوسنا وا لە ڕووی لوتف و کەرەمکاری کەوا یادێکی حاڵی ئەحمەدی ڕوت و هەژاری کرد ئەگەر بینێمە سەر خوددەی وەکو دنگ دڵم کونکون بێ ناوی وەکو بێژنگ چلۆنەی دەم بە خورمای قاچ و قوڵڕوود قەدی بەرزی چنار و گوێز و هارژنگ لە زەیتون چاترە هەنجیر و سێومان گەزۆم پێ خۆشترە 100 جار لە باڵنگ بەڵام چی بکەم لە داخی ئەم زەمانە وەکو مزراح سرم کەوتۆتە ڤنگ ڤنگ ئەوەی بۆ پارە لای داوە لە مەسلەک بەجێ دانیشتنی چلمێخ و 100 چەنگ وتم بەو پیاوە ئەمڕۆ ڕۆژی تۆیە بخۆ دانێ بەمەیلت لنگ لەسەر لنگ دەشبهێ حاڵی ئەحمەد وەختی وەسڵت بە ڕۆژ هەڵهاتن و ئەحواڵی ئاونگ نمونەی ڕووی تۆیە پەڕەی گوڵ فیدات بم ئەی بەنی جەرگ و پەڕەی دڵ توخوا ئەی گوڵ بەسە تۆ ناز و عیشوە چییە ڕەحمێ بکەی جارێ بە بولبول نیگارە چی ئەبێ ماچێک کەرەمکەی بکەی مەقسوودی ئەم بیمارە حاصڵ وەکو ناڵینی من وایە لە عەشقت فغان و زەمزەمەی بولبول لەسەر چڵ بە توندی بەس بڕۆ بێ ڕۆحەکەی من بە چاوما پێ بنێ با بەس بکا گل مەحاڵە تەرکی ساقی و یار و بادە بەسە واعز مەکە توخوا سەیزل درگ هاودەمێتی بولبول پەشێوە حاڵەتی بۆ گوڵ بەهاران بۆیە ئەو دایم ئەکا هەر ئەم چڵ و ئەو چڵ لەلام وایە کە حەتا خاکی ژێرکەوشی ڕەقیبانت جەواهیر سورمەیە بۆ چاوەکانم مەرهەمە بۆ دڵ زەمان بەم حیزیە تاڵع بەم ناسازیە ئەمڕۆ نگاریش لوتفی وابێ چۆنە بێ من مەطلبم حاصڵ
بەرامبەر ئەبروانی کەوتمە سوزدە وتی عاشق ئەگەرچی قیبلەگاهی تۆ کەچە نوێژت نییە باتڵ تەوافی کەعبەی دەرگانەکەت تەنها لە من مەنعە لە قورئانە ئەڵێ ئاياتی ڕەحمەت قەد نییە نازڵ تەپوکۆی ترپەترپی دڵ بە گرمە ئەم شەوەی باران فیدای ئەو شۆخە تەشریفی کە دێتە مەنزڵم باقڵ دەخیلم تۆ بزانە دەست و پەنجەی نازەنینێکە بە گۆزەی تێمەگە حەیفە توخوا تۆ مەیخەرە ناوگەڵ وەکو موسا هەموو ئەعزای کە ئەیبیز ڕۆژی کێوی توور لەسەر تا پێم ئەناڵێ وەقتی هیجرت نەک بە تەنها دڵ ئەزانی قەدری ئەحمەد کەی ئەزانن ئەهلی ئەم شارە لە دنیا دەربچێ و بمرێ و بچێتە ژێری خاک و گەڵ